ڕادیۆی میللی گەڕیان دەنگی هەمووانە. بۆ ڕێکلام کردن لە ڕادیۆی میللی گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە موبایلی 0771 155 95 87. ڕادیۆی میللی گەڕیان. کارگەی ئاوی سلێمانی تازەترین بەرهەمی خستە بازاڕەوە. کارگەی ئاوی سلێمانی بەهۆی کوالیتیە بەرزەکەی و ئاوە سازگەرەکەی یەکەمین کارگەیە لە عێراقدا کە بەرهەمەکانی لە ئەوروپا و ئیمارات بەردەستن. بوونی کەمترین بڕی سۆدیۆم و نەبوونی نیترات لە ئاوی بەڕادی سلێمانی وای کردووە ببێتە خاوەنی حەوت بڕوانامەی جیهانی و نێودەوڵەتی. لە تایبەتمەندیە ناوازەکەی ئاوی بەڕادی سلێمانی ئەوەیە کە لەزگەیەک بەسەری بوتڵەکەوەیە ڕێگرە لە پیسبوون و بەکتریا و ڤایرۆس. زیاتر لەمەش هەبوونی لاستیکێک لە بەشی ناوەوەی سەری بوتڵەکە بۆ زیاتر قایم بوون. بۆ یەکەم جار ئاوی بەڕادی سلێمانی بە شەش ڕەنگی جیاواز و بەپێی ئارەزوو خواستی ئێوە دەسکی بوتڵی بەڕادەکە بەرهەم هێنراوە. ئاوی بەڕادی سلێمانی دڵنیایی زیاتر، تەندروستی باشتر. کارگەی ئاوی سلێمانی. ئێوارەتان باش، سڵاو و ڕێز بۆ ئێوەی خۆشەویست، ئازیزان و خۆشەویستانمان لە گەڕیان میدیا لە کەناڵی گەڕیان HD لە تەلەفزیۆنی گەڕیان. دیارە ئەم بەرنامەیە دواتر لە تەلەفزیۆنی گەڕیان کاژمێر نۆی شەو دووبارە ئەکرێتەوە. ئێستا ڕاستەوخۆ لە ڕادیۆی گەڕیان لە FM ی گەڕیان 94.1 گوێبیستمانن و هاوکات لە page ی گەڕیان لە social media ی گەڕیان ڕاستەوخۆ بینەرمانن ئەتوانن بە کۆمێنتەکانتان یاخود لە ڕێگەی ژمارە مۆبایلەکانی ڕادیۆی گەڕیان پەیوەندی بکەن بەم بەرنامە ڕاستەوخۆیەوە بەرنامەی ئارەزوومەندانی هونەر بەرنامەی هونەرستان کە لە ئێستایا هەردووکیمان کردۆتەوە بە یەک بەرنامە لە وەرزی نوێی بەرنامەکانمانە خۆشحاڵین ئێمە ئەتوانین دەستمان بگا بە هەموو ناوچەکانی کوردستان لە هەموو شوێنێک هونەرمەندە خۆشەویستەکان هونەری میللی ڕەسەن بەسەرەکەینەوە ئەم کەناڵە وا نزیک ئەبینەوە لە یادی دوو ساڵەی دامەزراننمان سوپاس بۆ خوا توانیمان لەگەڵ ئێوەی خۆشەویست بەردەوام بین سەرەڕای ئەو هەموو ئاستەنگ و قەیرانەی کە یەخەمان ئەگرێ چەند ڕۆژێکە بە دەست کێشەی تەکنیکی کارەبا و inverter ەوە بەڕاستی کەمێک live ەکانمان وەستا بۆ چەند ڕۆژ بەس سوپاس بۆ خوا سوپاس بۆ دڵسۆزی و خەمخۆرانی هونەری ڕەسەن سوپاس بۆ کاک ئیسماعیل لە ئەمەریکاوە سوپاس بۆ کاکە سیوەیلی خۆشەویست لە دانیمارکەوە سوپاس بۆ ئەو ئازیز و خۆشەویستانە هەروەها سوپاسی مام تەها ئەکەین مام تەهای ڕەمەزانی کە دوێنێ خۆی گەیاندە ڕادیۆی گەڕیان ئەو موچەکەی تەنها 200 دۆلارە هاتبوو 100 دۆلاری هێنابوو بۆ ڕادیۆی گەڕیان ئێمە قبوڵمان نەکرد بەڵام ئێمە وەکو وایە ئەو پیاوە یعنی وای دائەنێین یەک دەفتەر دۆلاری پێشکەشی ڕادیۆی گەڕیان کردوە چونکە ئەو هەڵوێستەی بەرز دەنرخێنین لەبەر ئێمە ڕادیۆی هەمووانە ڕادیۆی گەڕیان نییە ئێمە کەناڵێکی قازانج نەویستین، هەموو کارمەندەکانمان خۆبەخش و بێ بەرامبەر و بێ مووچە کارەکەن، شەو و ڕۆژ 24 کاژمێر پەخش هەیە لە ڕادیۆ لە تەلەڤیزۆن، تەنها ئامانجمان ئارامکردنەوەی ئێوەیە لە زەمەنێکی پڕ قەیراناوی ناخۆش و نەهامەتی، بێ مووچەیی، نەخۆشی کرۆنا و ئەو هەموو حاڵەتە ناخۆشەی کە هەیە، ئەو بارە دژواری دارایی کە یەخەی ئەم وڵاتەی گرتووە، ئێمە ئەمانەوێ ئاوپرژێنێکی ڕۆحی ئەوە بکەین بە میلۆدیەکانمان، بە گۆرانیەکانمان، بە مۆسیقاکانمان. خۆشەویستیم بۆتان هەیە. ئەم ئێوارەیە میوانێکی زۆر ئەزیز و خۆشەویست لام میوانە کاک سەرهەنگ نەورۆڵی یاخوا بەخێر بێی. قوربانت کاک جەزا گیان زۆر زۆر سپاست دەکەم سپاسی بەرنامە جوانەکەت دەکەم سپاسی تۆی بەڕێز دەکەم کاک جەزا گیان هەمیشە خەمخۆری هونەرمەندانی میلی و گەڕیان بوویت سپاسی یەک بە یەک ئەو کارمەندانە کاک ئالانی خۆشەویست و هەموو ئەو برادەرە خۆشەویستانە چاویان ماچ دەکەم پیرۆزبایی دوو ساڵەتان ئەکەم کە دوو ساڵە خزمەتەکەن بە بێ وچان بەڕاستی جێگەی دەست خۆشین دەستان خۆش بێ بەرنامەیەکی جوانە تەلەفزیۆنێکی جوانە بە هیوام زیاتر ئیشەڵا پەرە بدرێ بەم کارانە بەتایبەت ئەم ڕادیۆ جوانە ئەم کەناڵە جوانە ڕادیۆی گەڕیان خزمەتێکی تایبەت بە هونەرمەندانی میلیەکە بە بێ جیاوازی هیچ ڕەنگێک بە بێ جیاوازی هیچ کەسێک کە لە هەر چوار پارچەی کوردستان خزمەتەکا هەر هونەرمەندێ پێی خۆشە لەیرا ئێوە بانگهێشێکن و بەرنامەی بۆ کەن ئەوە جێگەی دەست خۆشیە بۆ تۆی بەرێز کاک جەزا گیان بۆ هەموو ئەو کارمەندە خۆشەویستانە من وەکو خۆم سپاستان ئەکەم بە هیوام ان شاء اللە ببێ بە کەنالێک کە هەموومان شانازی پێوەکەین و ئێستەش هەر شانازی پێوەکەین ان شاء اللە هیوای سەرکەوتنتان بۆ خوازم سپاسی ئێوەی بەڕێز دەکەم کە منتان بانگهێشی ئەم بەرنامە کرد. چاوتان ماچەکەم و هاوکاری خۆشەویستیشم کاکە عەدنانی خۆشەویست واتا بە ئۆرگ لەگەڵمایە کاک عەدنان گیان چاوەکانی ماچەکەم و سپاسی هەمووتان ئەکەم دووبارە و سێبارە چاوی گشت لایە ماچەکەم هەمووتانم خۆشەوێ لە هەر شوێنێکی ئەم دنیایەن. زۆر زۆر سپاست دەکەم منیش هەر بە هەمان شێوە بەخێرهاتنێکی گەرمی کاکە عەدنان مەریوانی ئەکەم کە هەرگیز ئەو. ئەو هونەرە جوانەی لە ئێمە نەگرتووە. هەر کاتێ پێویستمان بە کاک عەدنان بووە بە خۆی و ئامێرەکەیەوە لێرە بووە، لە دەیان بەرنامەی ئێمە بەشدار بووە. کاک سەرەنگ دیارە لە تەلەفزیۆنی هەڵەبجە لە هەڵەبجەی شەهید لە ئەو بە هەمان شێوە پێشکەشکاری جۆرێک لەم جۆرە بەرنامانە بوو، بەرنامەیەکی هونەری هەبوو، ئەو ئەزموونێکی باشی هەیە، هەم میوانداری هونەرمەندانی کرد، هەم خۆشی لە هەمان کاتا هونەرمەندێکی خۆشەویستی هەموومانە و دەنگێکی خۆشی هەیە. دوای ئەچینە لای گفتوگۆکانمان حەزەکەم ئێوە دیارە هەموومان تامەزرۆین گوێمان لە دەنگی کاکە سەرهەنگ بێ ئەچینە لای یەکەم بەرهەم و دواتر گفتوگۆکانمان تەواوەکەین بێکەوە. لە خزمەتانم کاک جەزا گیان چاوتان ماچەکەم مقامێکم بەرێ و. بەدوای بەختی ونبووی خواندا گەڕی لەم ولای بەدوای بەختی ونبووی خواندا گەڕی لەم ولای بینەوە بوومە تا دەروێشی خەفەت و عاشق لە مەیخانەیەکی ئەم شارەدا خۆمە بینمەوە بوومە تا دەروێشی خەفەت و عاشق لە مەیخانەیەکی ئەم شارەدا خۆمە بینمەوە. من با چوارادار بەخاو یاخودی ڕازاوارا یاخودی ڕازاوارا من با چوارادار لەیلی بە یاخودی ڕازاوارا یاخودی ڕازاوارا أخلي وعدك ليلك دايني باوا وانا دايني باوا وانا وزواتينا ضروبخم هالشاور وانا ليلك هالشاور وانا. لەیلکم وەک باکەی شەوانە وەک باکەی شەوانە عومری بابڕێوە ڕوو بخە وەک باکەی شەوانە وەک باکەی شەوانە بێ ئارامم لە غەریبی بێ ئارامم لە غەریبی بۆیە چاوەگەزا لە باوەشی گەرمی تۆدا غەمەکانم بیرچێتەوە لە باوەشی گەرمی تۆدا غەمەکانم بیرچێتەوە. تۆم جاوارە بێ ئارامم لە غەریبی بۆیە چاوم بێ چاوە لە باوەشی گەرمی تۆدا غەمەکانم بیچێتەوە غەمەکانم دەم خۆش دەست خۆش کاک عەدنان گیان دەستان خۆش بێ دەستخۆشی لە تیمی ماندوونەناسی خۆبەخشی گەڕێ میدیاکەم کاکە ڕێباز کاک ئامانج کەمال کاک میرشاد کاک بوران کاک ئالان کاک ئەحمەد خۆشناوەتی لە هەولێرەوە ئەو چاوانەی ماچەکەم کە هەمیشە هاوکاری هەمیشەیی و دیزاینەری page و بەڕێوبەری page و ئەکاونتەکانمانە هەر هەمووی لە social media. کاک هاوڕێ خەرەجانی دڵی بۆ ناردووی کاک هاوڕێ خەرەجانی ئەندامی دێرینی تیپی مۆسیقای دەشتی چاوەکانی ماچەکەم هەناسە گیان یا خاتوونیان دڵی و گوڵی ناردووە سوپاسی ئەکەم ئەڵێ سڵاوتان لێ بێ کاک هاوڕێ خەرەجانی جارێکی تر ئەڵێ سڵاو کاک جزا سڵاو بۆ تۆ کاک عیماد هەزارمێردی ئەڵێ سڵاو لە مامەزای دڵ و گوڵ سوپاس کاک عیماد گیان چاو ماچەکەم کاک عیماد ئەڵێ سەرکەوتوو بن چاوی تۆ ماچەکەم. سپاسی ئەکەین دەستی خۆش بێ. کاکە سەرەنجام بە حوکمێک کە خۆشە لە میدیای ئاوا ئیشی کردووە ئەم لۆکاڵیانە بەڕاستی ماندووبوونێکی زۆر زۆری هەیە ئامادەکردنی بەرنامە و ئیتر ئەگەر ئەگەر کەناڵەکەش لە ئاستەنگا بێ خۆ دەزانی بەڵێ. کە هیچ داهاتووینێکی نەبێت مەسەلەن ئێمە ئەم کەناڵە کەناڵێکی ئەهلی سەربەخۆی بێڕەنگین یانی سەر بە هیچ حیزب و لایەنێک نین دەستان خۆش تەنها بێ. بۆ خزمەتی هونەر و هونەرمەندان دامەزراوە و سوپاس بەخوا بە لە ماوەی ئەم دوو ساڵەی ئەتوانم بڵێم بووین بە خاوەنی سەدان سەدانی چی وەڵا زیاتر بەرهەمی خۆمان دنیایەک بەرهەممان record کردووە کە دواتر ئەمە هی ئێمە نییە بێ بە ئەرشیفێک بۆ نەتەوەکەمان چونکە ئێمە هەموومان بڵاو کردوێتەوە لە channel ەکان لە یوتیوب لە یان ئەمە دواجار مەسەلەن ئەو هونەرمەندە کە هاتووە لێرە ئاخر جار گۆرانی تۆمار کردووە ڕەنگە جارێکی تر یەکتری نەبینەوە زۆر ڕاستە ئەمە ئەرشیفێکی نەتەوایەتیە. دەستان خۆش بی یاخوا وەڵا بەڕاستی ئەم بەرنامانە ماندووە بن من خۆم کە کەسێکم پێشکەشکارم لە کەناڵی هەڵەبجە تیڤی واتا بە شانازیوە منیش ئەوە خزمەتێکی ئەوەکەین ئەزانم کە چەند ماندووە بنیەوە من قەدری ئەوە زانم من ئەزانم کە ئەمیشانە هەروا بە گاڵتە ناچن بەڕیا هەروا بڵێ وەڵای شتێکی ئاسانە ئاسان نییە بەڕاستی ماندووبوونی ئەوێ سپاسی هەمووتان ئەکەم دە دەست و خۆش بێ ئێمەش لای بەرنامەیەکی جوانە. خۆمانەوە بەڕاستی خەڵکی تریش بە خۆمانەوە ماندووەکەین کە سوپاسیان ئەکەین بە تایبەتی ئەتوانم بڵێم ئەو هەموو مۆسیقی ئەو هەموو هونەرمەندە ژەنیارە بەتوانایە. کە هەموویان کە ئەزانن بۆ ڕادیۆی گەڕیانە یا بۆ گەڕیان میدیایە بە بێ بەرامبەر یەنە ناو ستۆدیۆکانمانەوە. دەستیان خۆش بێت من سپاسیان جێ ئەکەین. زۆر زۆر سپاسیان ئەکەم. سپاسیان. ئامانج کەمال ئەڵێ سەرکەوتوو بن زۆر سپاس کاک ئامانج گیان. شامۆز نادر ئەڵێ سڵاو و ڕێزم سڵاو و ڕێز بۆ تۆی بەڕێز و خۆشەویست. کاک سەرەنگ من کە گوێبیستی دەنگی بووم بە تام و بۆنی شیروان عەبدوڵا بەڕاستی یەکسەر بیرم لە شیروان بوو شیروان خۆشەویستی هونەرمەندانی میللی و هەوادارێکی زۆر زۆری هەیە ئایا کاریگەری دەنگی ئەو لەسەرە یا هەر خۆت دەنگت بەو شێوەیە؟ بەڵێ مامۆستا جەزا گیان وەڵا مامۆستا شیروان هەوادارێکی تایبەت بە خۆی هەیە دەنگ و ڕەنگێکی تایبەت بە خۆی هەیە من سروشتیەن دەنگم لە شیروان عەبدوڵاوە نزیکە. ڕاستە. پێم خۆشە لوا گۆرانی بڵێم ینی لوا مسەیتەرترم لوا باشترم لە کاتی وتنی گۆرانیە جوانتر ئەدام بۆ کرێ جوانتر ئیشم بۆ کرێ سروشتیەن دەنگمان لە یەکەوە نزیکە مامۆستا شیروانیش بۆ خۆی گۆرانی بێژێکی سەرکەوتووە. هەوادارێکی زۆر زۆر بەڵێ بەڕاستی هیوای سەرکەوتنیشی بۆ خوازم. شیروان عەبدوڵا من وێنەیەکیم هەیە لە account ی خۆم بڵاوم کردۆتەوە کە ئەتوانم بڵێم هەر بەڕاستی ڕێک 32 ساڵ پێش ئێستا کە مناڵ بووە عومری ئەو کاتە ڕەنگە هەشت ساڵ یا 10 ساڵ بێ لەگەڵ ئێمە گۆرانی وتووە دەمێکە خزمەتی هونەرەکات و هەوادارێکی تایبەتی خۆیە زۆر شارەزاشە لە مەقامات. لە مەقاماتا بەڵێ مۆسیقیشە خۆی عازف باڵەبانێکی زۆر بەتوانایە عازف شمشاڵێکی زۆر بەتواناشە. ڕاستەکەی کابراکی موسیقیە بەڕاستی هونەرمەندێکی زۆر سەرکەوتووە و زۆر زۆر چاک و وە خۆشەویستیشە لە ناو دڵی هەمووانا. ڕێز و خۆشەویستیمان هەیە بۆی. چاوی ماچەکەی من سپاست دەکەم ئەگەر گۆرانی ترت حازر بێ من حەز دەکەم زیاتر کاتەکانیشمان ئەو گۆرانیانەی ئێمە زۆر چێژی لێ بینین و هەوادارەکانیشمان و ئەم بەرنامەیە ڕاستەوخۆشە هەر بۆ ئاگاداری بیسەران و بینەرانی خۆشەویست و ئەم بەرنامەیە دووباراکەینەوە ئەم شەو لە میکس میدیا جارێ تر توانێت بینەری بن و سوپاسی کۆمپانیای میکس میدیا کەم کە ئەو دەرفەتەی بە ئێمە یاوە ئێستا حالیەن لە زۆربەی شار و شارۆچکەکانی کوردستان پەخشمان هەیە. توانا زۆر باشە بەس تۆزێ نزمە. ئازیزان و خۆشەویستانی ڕادیۆی گەڕیان ڕۆژانە 24 کاژمێر ڕادیۆی گەڕیان پەخش دەکات و داوا لە خاوەن کۆمپانیا و سەرمایەدارە بەڕێزەکان دەکەین ئاگایان لە گەڕیان میدیا بێ یعنی ئەتوانن هەر هیچ نەبێ سپۆنسەری هەندێک لە بەرنامەکانمان بکەن یاخود ڕێکلامەکانیان بێن بۆ ڕادیۆی گەڕیان بۆ ئێمەش توانین بەردەوامی لەگەڵتانە فەرموو. ئافەرم کاک عەدنان گیان دەستەکانت خۆش کاک عەدنان سڵاو لە بینەرە خۆشەویستەکانمان لە ڕادیۆی گەڕیان واتە تەلەڤزیۆنی گەڕیان چاوی هەمووتان ماچ دەکەم. ئافەرم خاڵە عەدنان چاومان لە کاکە جەزای خۆشەویست سڵاو لەو مامۆستایە. ئایەوارە وەختە وەڵا خوار دەبیاوە ئایەوارە وەختە وەڵا خۆر دەبیاوە ئای جانێ لە گیانم میلە لە باخی ساوا ئای تۆ دەکەم بە بووک وەڵا خۆشم بەزاوە ئای تۆ دەکەم بە بووک ناز خۆشم بەزا لەنجە ژیان بەلەنجە ئۆخەی بەلار و لەنجە لەنجە ژیان بەلەنجە ئۆخەی. دەستەکان بێنۆ وەلا بیخە نێو دەستم. ئای لە دنیای ڕەزەل هەر تۆی مەبەستم. ئای لە دنیای ڕەزەل وەڵا هەر تۆی مەبەستم. لە جەژان بەلەندە ئۆخەی بەلار و لەندە. لە جەژان بەلەندە ئۆخەی بەلار و لەندە. بارە شەو باریکردم بۆ شارەکە یەڵندە. سەر کوڵمەی بە لێو دەگرم ئەم کۆڵانی بە پەنجە ئەم کۆڵانی بە پەنجە. ئەفەرم کاکە عەدنان، چاومانە کاکە عەدنان مەریوانی. سڵاو لە هەموو مەریوان، سڵاو لە ڕۆژهەڵات. ئەی لەملان لەملان وەڵا دەست لەملانە. وەرە لەملان لەملان وەڵا دەست لەملانە. ئەی وادەی من و تۆ میللەکانی عاشقانە. ئەی وادەی من و تۆ وەڵا کەونی ئەفسانە. لە جەژان بەلەندە وەخەی بەلار و لەندە. لە جەژان بەلەندە وەخەی بەلار و لەندە. سەر کوڵمەی بە لێو دەگرم من کۆڵانی بە پەنجە. سەر کوڵمەی بە لێو دەگرم من کۆڵانی بە پەنجە. یەڵا بابا یەڵا یەڵا گەریانی چاومانە چاو. سڵاو لە هەموو کارمەندەکان. دەستان خۆشە. دەست خۆش کاکە عەدنان جان. بەڕاستی کاک سەرهەنگ من زۆر جار لێرە لێرە بیستم هەندێک هەیە زۆر توندڕەوەن چۆن لە شتی ترا ئەوەنە خەڵک هەیە لە مەشروب خواردنەوە توندڕەوە تەشبیه نەبێ خەڵک هەیە لە ئاینە توندڕەوە هەیە لە حیزبایەتیە توندڕەوە هەشە لە مۆسیقای توندڕەوە مەسەن اعتراف بە کیبۆرد ناکەن ئەڵێ نابێ سایزەرە کیبۆرد لە هونەری کوردیا بەکاربێ بەڵام ئەگە بەو شێوە جوانە بەکاربێ ئێستا ئێمە هەستمان کرد هەر زەڕب و شمشاڵ و باڵە هەر زۆر زۆر بەڕاستی میلیانە بەڕاستی کوردیانە دەست و پەنجەی کاک عەدنان گیان خۆش بێ و لەگەڵ ئەو عەسفانەی کە یەنە ئێرە ئاوا ئیشی جوانەکەن من ویستم بۆ بینەران یا بیسەرانی ڕوون بکەمەوە بۆ خەڵکەی کە مەسەلەن ئەمەی وشەی sampler یان بۆ شی بکەمەوە. sampler چییە؟ Sample ئەوەیە چۆن sample ی خوێن وەرەگیرێ لەم keyboard ەشا لەم ئامێرە تازانەیە ئێستا چۆنە ئەهێنێت ئامێرێکی باڵەبان کوردێک مەسەن کەسێکی خۆمان بەتوانا عەزف بکات ژەنینێک کە ئەوان record ەکەن ئەیخەنە ناو keyboard ەکەوە یا کەسێک لە زەڕبە زۆر بەتوانایە sample ێکی لێ وەرگن لە زەڕبەکە ئەکرێتە ناو keyboard ەکەوە یان ئێستا ئەو ئامێرە وەکو چۆن مەسەن ئامێرێکی زیرەک ئەو باڵەبانە لێ ئەیەتەوە شمشاڵەکەی کە کوردێک ژەنیوێتی یا مەسەن باڵەبانەکە لەبەرەوە ئەکرێ بۆ خزمەتی هونەری میللی بەو شێوە بەکاربێت. خۆشەویستانم ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرێ هەر پرسیارێکتان هەبێت لە من لە بەرنامەکە لە ڕادیۆی گەڕیان یاخود لە میوانەکەم ئەتوانن پەیوەندی بکەن ئەوانەی کە ئەمان بینن لەسەر شاشەکە ژمارەکان دانێن سێ ژمارەیە ئەوانەش کە لە ڕادیۆی ئێستا لە ناو FM ا گوێبیستمانن لە ناو سەیارەکانتانە لا شوێنێک ئەتوانن لە ڕێگەی هەر سێ ژمارە مۆبایلی ڕادیۆی گەڕیان 0 771 471 52 64 و یاخود ژمارە مۆبایلێکی ترمان کە ئەمایان وەتساپیشی لەسەرە 0 771 891 75 75 و یاخود و ژمارە مۆبایلێکی تر کە ڤایبەری لەسەرە کۆڕەکە ژمارەکەمان 0 750 727 85 35 ئەتوان بۆ سێ ژمارەیە پەیوەندی بکەن بە بەرنامەکەوە. کاک سەرنجان هیچ کلیپێکت هەیە؟ کلیپێک ینی کلیپێکت بەرەم هێنابێ یا هەر لە ناوچەیە لە هەڵەبجە مەسەن دانیشتنەکان یا لە ڕێگەی بەرنامەکانەوە خەڵک ناسیویتی؟ بەڵێ کاک زەنگین گیان سپاس بۆ پرسیارەکەت پرسیارێکی جوانە پێویستە هونەرمەندان هەموو بە منیشەوە تا گۆرانیمان هەبێت واتا کلیپ بە single تا گۆرانی بەڵێ بە شێوازی track ات ڕاست زەرورە بەڵێ من خاوەنی زیاتر لە 10 track اتم لە کوێ بڵاو بۆتەوە؟ وەڵی هەمویان لە با بڵێن لە page و ئێستا ئێمە تەلەڤیزیۆنەکەی منیمان ئەی چۆن پێمان دەستمان پێ بگەن ڕاستە بۆ نمونە بۆیە پرسیارم کرد قسەکە جوانە لە خزمەتانم خۆتان بگەێننە کەناڵەکان سەر چاوەکانم من وتام لە خزمەتانە. ئیشاڵا کە ئەمجارە هاتمە سلێمانی بە تایبەت بۆتانیانم بەسەر سەر و بەسەر چاوم و یەکێکیان لەم کلیپانە ئەم مانگی ڕەمەزانە بوو کە ئاوازەکەی خۆم بوو هۆنراوەی کاکە سەباح سەباح یاسنگەر دەستی خۆش بێ کلیپێکی زۆر جوانمان بۆ کرد دەنگدانێکی زۆر زۆر جوانی هەبوو. پێویستە هونەرمەند تاک کلیپێ بێ واتا بۆ کەناڵەکان single. ئێستێش یەک گۆرانیم لە ئەو ئستودیۆی ئستودیۆی هەڵەبجە کاکە خالی خۆشەویست کاکە خالی عومەر کاری موزیکی بۆکە کلیپەکەی شەڵا بۆ کەناڵەکانە بێت دواتر تەسویری بۆکەین و خەریکی ئەو بەرنامە. زۆر خۆشحاڵم ویستم ئەو پرسیارە لەبەرەی من کەمتر بەرهەمەکانی تۆم بەرگوێ کەوتووە هیوادارم خۆت لە بەندی نەشیاو بەدوور بگری دڵنیاشم هەروەهاکەی لەوەی خۆت پێشکەشکاری خۆ باوەڕ ناکەم تۆ چوویتەوە هینەوە وەڵاهی نا وەڵا ڕاستی دەوێ من بەندیش بڵێم تەنها هەر وەسفێک بۆ ئەو کەسە بەند ئاساییە بەسەر کەسانە بڵێ چونکە ئەوە لە هەر هونەرێکی میللیە لە لە کۆنەوە هەبووە لە دێر زەمانەوە بە سڵامەتی ئەو کەسەوانە بەس مەخسەم لە بەندی نەشیاو ئەوەیە کە بە وشەی نەشیاوی تیا بەکار ڕاستە من حەز ناکەم قەت بەوە بناسرێم من ئیشەڵا لەوە دوورم و و دووریشم هەرگیز شتێکی وام نەکردووە ئیشاڵڵا شتی جوان پێشکەشەکەم و بەندی جوان و وەسف و سەنا ئەوەی کەوا خەڵک بریندار نەکەی من لەگەڵ ئەو هونەرانیم و ئیشەڵا ئەوانەشی کە بەو نەچوون لای بەن و هونەرێکی جوانی پاک و پوختە و بەندی جوان بڵێن پێم خۆشە. زۆر سوپاست دەکەم کاک ئەحمەد عومەر ئەحمەد خۆشناوەتی لە هەولێرەوە بەڕێوبەری پەیجەکانمان هەموو پەیجەکانمان کە بەڕێوبەری کەناڵەکانمان لە هەولێر سڵاو و ڕێزی ناردووە بە گەڕیان میدیا بۆ تۆی بەڕێز بەخێرهاتن دەکا کاک بیلا زیندانی بە هەمان شێوە سڵاو و ڕێزی ناردووە کاک ئامانج کەمال سڵاو و ڕێزی ناردووە بۆ ئێوە سپاسیان دەکەم چاوی هەموویان ماچەکەم ڕێزی خۆیانە چاویان ماچەکەی. خۆشەویستانم ئەو کەسانەی بینەرمانن لە پەیجەکە هیوادارم هەر کەسەو لای خۆیەوە پەنجەیەک دابگرێ share ی بکا بۆمان لەبەرەوەی زۆرترین بینەری هەبێ ئەم جۆرە بەرنامانە بەڕاستی دووبارەبوونەوەی زەحمەتە تۆ بەرنامەیەک ئامادەکەی حەزەکەم ئەوانەی کە ئێستا دانیشتوون لەوانەیە ڕۆچوو بێ بەناو خەمی ئەم دنیاە تۆزە خەمەکانی لەگەڵ ئێمە بەبا بکە لەگەڵ ئەو گۆرانی مۆسیقا خۆشانەوە دەنگە خۆشی کاک سەرەنگە. من لە خزمەتانم. چینە لای بەرەمیک تر ئامادەیە؟ ئەوتام لە خزمەتانە بەڵێ لە خزمەتان. ببورە هیلاکتان ئەکەم بە دوای کە بەس من پێم خۆشە زیاتر ئەمەوێ زێر سوود لەو هونەرە ببینین بۆی بۆ کەناڵەکە وەکو بەرهەمەکان. هەرگیز ماندوو نابم لە بەرنامەیەکی جوانی وەکو ئێوە لە ڕادیۆ جوانەکەتان هەرگیز ماندوو نابم من لە خزمەتانام. سوپاس بۆ تۆ ئەزیز. بەس با ئەو پەیوەندی هەولێر وەرگرین ئێوە خۆتان دەردەشێ بکەم زان چ گۆرانی ئامادەیە. کاک سەلام لە هەولێرەوە کاک سەلام گیان سڵاو و ڕێزی بە پەیانم بۆ تۆی بەڕێز و خۆشەویست. باشی بەڕێز. زۆر سپاس کاکە سەلام گیان ڕێزمان هەیە بۆ جەنابت. چاوەکەمی سڵاو لە هونەرمەندان سڵاو لە ئێوەی بەڕێز. زۆر زۆر سپاس کاکە سەلام گیان ڕۆحی ئێمەی. چاوەکەم جار ویستم دەستخۆشتان لێ بکەم بەخێراتێن میوان ئازیزەش دەکەم. مەمنونین کاکە سەلام گیان لە ڕێگەی پەیجەکەوە ئەمان بینی کاکە سەلام گیان. ئارێ وەڵا عالیەن وا لێ دێن. زۆر زۆر خۆشحاڵم کە لە هەولێری دێرینەوە یاڕەبی هەولێر سەلامەت بێ زۆرمان پێ ناخۆش بوو ئێمە لێرەوە هاوخەمی هەموو ئەو کەسانەین ئەو هاوڵاتیە خۆشەویستانەی زیانیان بەرکەوتبوو بەو لافاوە خوای گەورە ئیشەڵا قەرەبوو بۆ هەموو ئەو کەسانە بکاتەوە کە زیانیان لێکەوتووە. ان شاء اللە ان شاء اللە لەگەڵ هەموو لایەک وەڵاهی لە بژین ان شاء اللە خوا سەهلی دەکا. خوا گەورە ئیشەڵا خوای گەورە پاداشتی هەموو ئەو کەسانە باتەوە و بە قەرەبوویان بە باشتر بۆ بکاتەوە. ان شاء اللە دەستەکانتان خۆش کاکە زۆر سوپاس. زۆر سوپاس کاکە سەلام گیان ڕێزمان هەیە لێرەوە تاکو هەولێر چاوەکەم. چاوەکەم زۆر. ڕۆحی. فەرموو کاک سەرەنج گیان ببورە. لە خزمەتانان نا ئاساییە لە خزمەتانان. یەکێ خوشکم لەلای کاول دڵای مانگی سوەر دەسەم ئەوەی دڵ پێ خۆش بێم بەردەسەم و کەس نەکەم ئەوەی دڵ پێ خۆش بێم بەردەسەم و کەس نەکەم. عەفەرم کاک عەدنان. نەمزانیاوە دەوداون هەردەمە لەسەر یەک ماون نەمزانیاوە دەوداون هەردەمە لەسەر یەک ماون دۆستی کەتانی گر گۆڕاون بۆ وەکو جاران نەماون دۆستی کەتانی گر گۆڕاون بۆ وەکو جاران نەماون زووتیا خۆشکی بەلای کاون بەلای مانگت وەردەسەون زووتیا خۆشکی بەلای کاون بەڵای مانگی چواردەساون ئەوەی دڵ پێ خۆش بێناون بەردەسەم و کەس ناکەون. ئافەرم کاک عەدنان. ئەی نەمزانیاوە دەوداون هەردەمە لەسەر یەک ماون نەمزانیاوە دەوداون هەردەمە لەسەر یەک ماون دۆستی کەتانی گر گۆڕاون بۆ وەکو جاران نەماون دۆستی کەتانی گر گۆڕاون بۆ وەکو جاران نەماون هەی جووتیان خۆشکرد دەڵای کاوەنە دەڵای مانگی چوەردەشەوەنە جووتیان خۆشکرد دەڵای کاوەنە دەڵای مانگی چوەردەشەوەنە ئەوەی دڵ پێ خۆش بێ یاوەنە بەردەسەم و کەس ناکەوە. شیلان بازی باران شازادە گەورە ماڵان شیلان بازی باران شازادەی گەورە ماڵە ئەی خوایە چەندە جوانە ئەسکا لە نێو پاوانە دەی ئەسکا لە نێو پاوانە. خەنە بەردەم بەسمی کوردان بێ سەدای شەنگە زەریان خەنە بەردەم بەسمی کوردان بێ سەدای شەنگە زەریان گەزیزە و عاشقی تۆ بوون لەگەڵ کیژە نەریان گەزیزە و عاشقی تۆ بوون لەگەڵ کیژە شیلان بەزی بەرن شازادە گەورە ماڵان ئەی خوایە چەندە جوانە ئەسکا لە نێو پاوانە دەی ئەسکا لە نێو پاوانە. دەستان خۆش بێ. دەست خۆش کاک عەدنان، دەم خۆش کاکە سەرنجان. هیوادارم بەدڵتان بێ. باری تەندروستیم تەواو نییە، نا، بە پێچەوانە. بە هیوام بە دڵی هەموو لایەک بێت. ببورن لە کەم و کورتیمان. ئەم بەرنامە ڕاستەوخۆیانە هەمیشە هەر وایە، چونکە بەرنامە ڕاستەوخۆکە ڕیکلامی بۆ کرێ، ئیتر ڕەحم جار وایە بە گۆرانیبێژەکە ناکرێ، ڕەنگە ئەو ڕۆژە باری تەندروستی تەواو نەبێ، بەڵام ئێمە پێشتر ڕیکلامان بۆ کردبوو کاک سەرهەنگ نەورۆڵی. هونەرمەندێکی خۆشەویستی دەنگخۆشی ناوچەی هەڵەبجەیە کە ئەمڕۆ میوانە لامان. ئێوەی بەڕێز و خۆشەویستیش هەچ پرسیارێکتان هەبێت لە کاک سەرهەنگ ئەتوانن لە ڕێگەی هەر سێ ژمارە مۆبایلەکەی ڕادیۆی گەڕیان پەیوەندی بکەن بە بەرنامەکەوە یاخود لە کۆمێنتەکانتان ئێمە وەڵامتان دەینەوە. خۆشەویستانم سەرجەم ئەم بەرنامانەی ئێمە هەر هەمووی دواتر لە channel ەکەمان لە یوتوب لە گەڕیان میدیا دائەنرێتەوە. هەموو بەرهەمەکانمان لە channel ی یوتوبی گەڕیان میدیا جارێک تر پەخشەکەینەوە و هەمووی لەوێ جارێک تر دائەنرێت و هاوکات بەرنامەکانمان کە ڕاستەوخۆ بێت شەوان کاتژمێر 9 لە میکس میدیا لە تەلەڤزیۆنی میکس میدیا لە زۆربەی شار و شارۆچکەکانی کوردستان ئەبینن کە کەناڵەکەمان ئێستا لە قۆناغی تێستایە بەداخەوە هەتا ماوەیەک تر وردە وردە کەناڵەکە باشەکەین لەبەرئ هەندێک کێشەی تەکنیکیمان هەیە تاکو بتوانین کێشەکان چارەسەر بکەین دواتر بە بۆ هەمیشەیی لە میکس میدیا لەگەڵتان نابین دیارە ئێستا لە قۆناغی تێستین و ڕۆژانە 24 کاتژمێر کەناڵی گەڕیان میدیا لە میکس میدیا پەخشی ڕۆژانەی هەیە. خۆشەویستانم بۆ ڕێکلامکردن لە کەناڵی زۆر باشە کاک ڕێباز لە بەشی مۆتێر و لە جێبەجەکاری بەرناماڵی ئەو کەسانی کە لە میکس میدیا کەناڵی گەڕیانیان نییە توانن بیبەنەوە بۆ ئەو بنکەی فرۆشتنە یا بنکەی کە لێیان کڕیەوە لێ search ی تازەی لێنەوە یا update ەکرێتەوە کەناڵەکە هێنێت لەبەرە کەناڵی گەڕیانەوە تقریبا 20 ڕۆژە 25 ڕۆژە ئێمە پەخشمان دەست پێکردووە و ئومێدەوارین بتوانین جێگەی خۆمان بکەینەوە ناو دڵی ئێوەی خۆشەویستە و بۆشمان دەرکەوتووە ماوەیە بە لە لە خیلالی ئەو پەیوەندیە زۆرانی کە ئێوە پێوەمانەکەن سەبارەت بەوەی خواستەکانی ئێوە چییە هەچ خواستێکتان هەبێ ئەتوانن لە ڕێگەی نامەوە لە ڕێگەی وەتساپی گەڕیانەوە بۆمان بنووسن و ئێمە جێبەجێکەین کاک سەرنجان بەڕێزت من حەزمە کرد زۆر بایەخ بە گۆرانیەکانی ناوچەی خۆشتان بی مەسەلەن ئێستا لەنجە گیان بە لەنجەکەم بە دڵ بوو ئەمانەشمان بە دڵە بەس ئایا بیر لەو کرێتەوە هونەرێکی زۆر جوان یعنی چەندی میلۆدی ڕەسەنی ئەو ناوچەیە هەیە فۆلکلۆری ناوچەی خۆتان کە جارێکی زینوو بکەیتەوە؟ ئینشەڵا وەڵا زۆرم پێ خۆشە حەزەکەم بەس بەخوا ئیشەڵا ئەوەیش هەر لە ڕێی کەناڵە جوانەکەتانەوە یا ڕادیۆ جوانەکەتانەوە ئیشاڵڵا من لێرەوە ئەمە کەمە دەستپێکیەوەی کەوا ئیشەڵا ئەو میلۆدە جوانانە کە تۆ تۆڵی فۆلکلۆرە جوانانە هەیە من ئیتر دووباریان کەم و زیندویان کەم و بە شێوازێکی زۆر جوان و پشت بەخوا ئیشەڵا دەست پێکەم. من هەمیشە وەکو کەسێک کە لە هونەری میلیا تۆزێک خۆ دەزانی چەند ساڵە خەریکم تێ قاڵ بوومەتەوە وەکو پێشکەشکارێکیش لە خیلالی بەرنامەکانما هەموو کات مەسەلەن هونەرمەندێکم لەو دیوی زرێبارەوە هێنا کە میوان میوانداری کردبێت تکام لێکردووە کە گۆرانیەکانی ئەو ناوچەی خۆیان بڵێ مەسەلەن لە سنەوە لە لەیلاخەوە لە بۆکانەوە لە گەرمیانەوە کە حەزەکەم ڕێک سۆزی گەرمیانم پێشکەش بکە لە هەورامانەوە زۆر زۆر حەز بەواکەم کە هونەری هەموو ناوچەکان زینوو بکەینەوە. ان شاء اللە پشت بەخوا منیش پشت بەخوا دەست پێکەم ان شاء اللە شتە جوانەکانتان پێشکەش کەین و ئەوانی ناوچەی هەڵەبجە و دەڤەری هەورامان ان شاء اللە. زۆر زۆر سوپاس کاک هەردی حەمە ئەڵێ سڵاو ڕێزی خۆشەویستیم بۆ کاک ززا و هاوڕێ دێرینەکەم دەست و چاوت ماچ بێ دەست چاو خۆش بێ بەقوربانە بم کاک هەردی گیان من دەست و چاوی تۆ ماچەکەم ڕێز و سڵاو و خۆشەویستیم هەیە بۆ کاک هەردی گیان چاوی تۆ ماچەکەم خۆشەویستانم بەرنامەکانی ڕادیۆی میلی گەڕیان لە وەرزێکی نوێ دیارە چەندین گۆڕانکاری بەسەر بەرنامەکانمان نێت هەوڵین جوانترین بەرنامەتان پێشکەش بکەین و لە داهاتووە لە کەناڵی تەلەڤیزیۆنەکەمانەوە مژدەیەوەتان ئێمێن لە ئێستا گروپێکمان لە ئامادەکاریان بۆ تۆمارکردنی چەند مەشهەدێک چەندین بۆ لەمەوە دوا چەندین مەشهەدی کۆمیدی و چەندین مەشهەدی تەنزامێزتان پێشکەش دەکەین بەرنامەی جۆراوجۆر دیارە لە ئێستا بەرنامەی هەلەو حاجی وەستاوە بەڵام بە شێوازێک تر دێینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی بەرنامەیەک بە شێوازێکی جوانتر و و چەندین بەرنامەی زۆر زۆر باشترمان هەیە و ئیشەڵا بەم نزیکانە دەستەکەین بە بەرنامەکانمان و لێتان ناشارمەوە ئێستا گەڕان میدیا لە ئێستا cast ێکی گەورەی ڕیکلام و کلیپ و ئەو cast ە بەناوی cast ی مارکێتینی یا cast ی ڕیکلام و cast ی بەرهەمهێنانی هونەری گەڕان میدیا ئێستا active ە هەچ کەسێک خۆشەویستێک ئارەزوو بکات لەو cast ەیە کار بکە ئەتوانێت پەیوەندی بکە بە page ەکەمانەوە لە ڕێگەی وەتساپەوە ناوی خۆی ژمارەکەی بنێرێ ئێمە لە خزمەتیا بین. کاک ئالان فەخرەدین، کاک ئالان هاوڕێی دێرینمان ئەڵێ سڵاو و ڕێز بۆ ئێوەی خۆشەویست هەمیشە سەرکەوتوو بن. ما کاکە سەرنجیان من لای خۆم وەکو کۆمەڵی هونەری میلی ئێمە نەک وەکو ڕادیۆی گەڕیان سوپاسی تۆ ئەکەم کە تۆش لەو دەڤەرەی خۆتان زۆر بایەخی بە هونەری میلیەوە هونەرمەندە میلیەکانی ئەوێ بەسەر کردوێتەوە ماندوو نەبی جێگای دەستخۆشی لای ئێمە. زۆر سپاس دەکەم مەمنونم. و ئێمە تۆشمان دیاری کرد بە سەرۆکی لقی خۆ دەزانی هەڵەبجەی شەهید بۆ هونەری میللی و بۆ خزمەتی هونەری میللی هیوادارم تۆش توانی هونەرمەندە میلیەکانی ئەوێ لە خۆت کۆ بکەیتەوە. ان شاءاللە پشت بە خوای گەورە من سپاستان ئەکەم بۆ ڕێزلانە کە بە منتان بەخشی من بە هیوام شایەنی ئەوە بم کە بتوانم ئەو ڕێزە کە بە منتان بەخشیوە من بە جوانی بیگەینمە جێ بە هەمان ئامانجەوە ان شاءاللە چۆن هونەرمەندانم هێناوە بۆ کەناڵەکەم کە لەوێ بەرنامەی جوانم بۆ کردوون و و خزمەتێکی بچکۆلەمان کرد بۆ هونەرمەندانە ان شاء اللە زیاتر من ئەو خزمەتە ئەگرمە ئاستۆ و لە خزمەتیانم ئەوەی بەم بکرێت لە دەڤەری هەڵەبجە و هەورامان و هەر شوێنێکی ئەم دنیای من خۆم بە خۆشحاڵ ئەزانم و بچوکی ئەو هونەرەکەم ان شاء اللە پشت بەخوا. من چاوی تۆ ماچەکەم هیوادارم مادوو نەبی و دەستخۆشی لێکەم کاک ئەحمەد خۆشناوەتی ئەڵێ جێگەی ڕێزن تۆش جێگەی ڕێز و شانازیەمی کاک ئەحمەد گیان ڕێزی دنیامان هەیە بۆت من کۆتایی بەرنامەیە بەڵام دیارە بە دیاریەکانی تۆ چەند گۆرانیەک بە دوای یەکا میکسەکەی یانی بڵێین شەرت نییە تر گۆرانیەکان چەند خۆت حەز بکەی بەڵام هیچم نەماوە گەر تۆ شتێکت هەیە بە ئێمەی بڵێی بە ڕادیۆی گەڕیان ڕێنمایەکمان بکەی پێشنیارێکت هەیە ڕەخنەیەکە لێمان هەیە سوپاست دەکەم. وەڵاهی سپاستان ئەکەم کاک جزا گیان سپاس بۆ میوانداریەکە کە بۆ منتان کرد زۆر زۆر سپاستان ئەکەم سپاسی میوانداریتان ئەکەم سپاسی تۆی بەڕێز ئەکەم کە هەمیشە خەمخۆری ئێمە و هونەرمەندانی میلی و هونەری میلی بووی زۆر زۆر سپاستان ئەکەم دەستخۆشی ئەو کارمەندە خۆشەویستانە ئەکەم بەبێ جیاوازی چاوی یەک بێکیان ماچەکەم کاک ئالان و هەموو ئەو برادەرە خۆشەویستانەی مۆنتێر بەشی کۆنترۆڵ و پشت کامێرە چاویان ماچەکەم سپاسی کاک عەدنان گیانیش ئەکەم چاوەکانی ماچەکەم و سپاسی ئەکەم دەستخۆشیتان لێکەم بەڕاستی هیچ پێشنیارێکم نییە بۆتان وەکو ئەوەی کە وەها بڵێم ڕەخنەیەک بگرم من نا دەستخۆشیتان لێکەم بەڕاستی زۆر زۆر جوانە بەڕاستی کەناڵێکی جوان ڕادیۆیەکی زۆر زۆر جوانە زۆر ماندووە بن هیوای باشترتان بۆ خوازم هیوای سەرکەوتان بۆ خوازم جا هەر کەسێکیش کە ئەتوانێت ئەگەر بتوانێت خزمەتێکا بە ئیرا ئێمە شانازی پێوەکەین بتوانێت ئەگەر بە وەکو کابراوتی بە مایکێکیش بە ئێمە هەر چاویان ماچەکەین هەموومان هاوکاریمان بگەین یەکتری چونکە بەیەکەوە جوانی گشتمان من دووبارە و سێبارە سپاسی تۆکەم کە ئەم بەرنامەت بۆ من ڕێکخست چاوتان ماچەکەم سپاسی کاک ئالانی خۆشەویستەکەم سپاسی هەمووتان ئەکەم و دەستان خۆش بێ و سپاس بۆ بینەرەکان بۆ کۆمێنتەکانیان چاوی یەک بە یەک لە ماچەکەم. من سوپاسی بێ پایانم هەیە بۆ تۆی بەڕێز، سڵاو و ڕێزم هەیە بۆ هەموو بینەران و بیسەران، سوپاس بۆ کەسانی خەمخۆرمان بوون لە لە چارەسەکردنی کێشەی گەڕیان میدیا، کاک ئیسماعیل، کاکە سیوەیل و کاک مام تەها و ئەو هەموو خۆشەویستان، کاک ئەحمەد خۆشناوەتی، هەموو برادەران، ڕێز و سڵاوم هەیە بۆتان بە ناوی ستافی ماندوونەناسی گەڕیان میدیا، هەموو ستافە خۆبەخشە ئەو ماندووانەی کە لە پێناوی کلتور و هونەرا ماندووە بن، من ئەم ئێوارەیە لەگەڵ دیارییەکانی کاکە سەرهەنگ نەورۆڵی بەجێتان ئێڵم و ئەچینە لای گۆرانیەکانی و هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرم. چاوە ماچەکەم سپاس ئەکەم. هەر بە سەریحی بڕۆ لەبەر کۆکتێلەکەکەی بە سەریحی و. ئافەرم کاکە عەدنان چاومانە دەست خۆش سڵاو لە ڕادۆی گەرمیان سڵاو لە کاکە جەزای ئەزیز لە کاکە ئالانی خۆشەویست سڵاو لە هەموو خۆشەویستانی ڕادیۆی گەڕیان لە هەر شوێنێکی ئەم دنیای چاوتان ماچەکەم سپاس بۆ کارمەندان. ژنان گیان مەڕۆ هاتووم بەلای تۆ ژنان گیان مەڕۆ هاتووم بەلای تۆی و تو قەت عاشقۆیل مەم کەرەنجە ڕۆی و تو قەت عاشقۆیل مەم کارەنجە ڕۆی ئافەرم کاکە عەدنان چ دەکەی خەڕە؟ ماڵی دڵاکەم بژینی بە شادی ماڵی دڵاکەم بژینی بە شادی دێوانەی کردوویم دووچاوی بانی بووم بە دیاوانۆ دووچاوی بانی ئاشنا دڵ بەڕۆیو هاتووم بەلای تۆیو ژیان دڵ مەڕۆ هاتووم بەلای تۆ ژیان گیان مەڕۆیو هاتووم بەلای تۆ بۆ خاتری عاشقایل مەم کەرەن زەڕۆیو بۆ خاتری عاشقایل مەم کارەن زەڕۆیو. ئافەرم کاک عەدنان. بابچینە سایەی سێبەری دارین بابچینە سایەی سێبەری دارین دەم بە پێکەنین لەنێو دڵدارین دەم بە پێکەنین لەنێو دڵدارین ئەی مودەتێکە دەگارم چاوی کاڵم لێونا مودەتێکە دەگارم چاوی کاڵم لێونا چاو دەگێڕم نایبینم ئەو نوور و دینەی منا چوومە وڵاتی غەریبی ڕۆژی ڕوونم لێونا لای ڕۆژێنی تۆیا یاخود بەربەختی منا. یەکە چاوەڕوانم سەردەی لە ماڵەکەی من بەم یەکە چاوەڕوانم سەردەی لە ماڵەکەی من. هەم هەناسەوەم جانم تۆی فریشتەی ئەسمانم هەم هەناسەوەم جانم تۆی فریشتەی ئەسمانم خۆت بکە بە مۆنگوڵم بۆ تاریکی شەوانم خۆت بکە بە مۆنگوڵم بۆ تاریکی شەوانم ئای گەرگەڕ بەولایە گەرگەڕ بەملایە گەرگەڕ بەولایە گەرگەڕ بەملایە یاری بێ وەفا.